بەڵێ ئازیزان لە تەوەرێکی دیکەی بەرنامەکەماندا باس لەو ڕووداوانە یاخود ئەو گۆڕانکاریە جیهانیانە دەکەین کە لە تەواوی جیهاندا ڕوودەدەن وەک دەوترێت زۆرێک لە ڕووداوەکان دەسەڵاتێکی دیکە یاخود گروپێکی دیکە لە پشت ئەم دەسەڵاتە زلێزانەوەن بە ئامانجێکی دیاریکراو ئەم ڕووداوانە ڕوودەدەن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری زۆر بەڕێز مامۆستا عەبدولباسیت عەلی مامۆستای زانکۆ لە سۆرانەوە لەگەڵماندا دەبێت. مامۆستا سڵاوی خوات لێبێت سپاس بۆی میوانی بەرنامەکەمان بوویت. دەپرسم ئەم گۆڕانکاریە لە جیهاندا ڕوودەدات پێت وایە دەسەڵات یاخود گروپێکی کە لە پشتیەوە بێت و ئامانجێکی دیکەیان نەبێت لەم ڕووداوانە؟ بە ناوی خوای گەورە و میهرەبان سەرەتا سڵاو لۆ ئێوەی بەڕێز و بینەرانی کەناڵە بەڕێزەکەتان. سەرەتا وەکو دەسەڵات وەکو کۆمەڵەی نهێنی لە پشت هەر دەسەڵاتێکەوە لە جیهاندا کۆمەڵەیەک هەیە، بە تایبەتی زۆر ناو ئەبردرێتن، ئەگەر بگەڕێینەوە بۆ ڕووداوە مێژوویەکان زیاتر باسی مونەزەمەی ماسۆنیەت ئەکرێتن لە هەر ڕووداوێک کە لە جیهاندا کار ئەکاتن یاخود ڕوودەداتن. تەبعەن ئەگەر بگەڕێینەوە بۆ سەرەتای ماسۆنیەت و دەستیان لە بیردۆزی پلانگێڕی و لە هەر ڕووداوێک کە لە مێژوودا ڕوویدایە و لە ئێستاشا ڕوو ئەداتن، تەبعەن ماسۆنیەت بە ناوی بیناسازە ئازادەکان دێتن زیاتر، فریماسۆن، ئەمانە دەسەڵاتیان هەبووە لە سەردەمی کۆنەوە ساڵی 715 پێش زایین لەسەر دەستی ئیمبراتۆریەت تۆما بیمبلیۆس لەو کاتەوە دەسەڵاتیان گرتووە تا زەنگیان لە ساڵی 55 پێش زایین دەستیان دەستگرتنیان بەسەر بەریتانیا دواتر لە بەریتانیاوە ئەم کۆمەڵەیە جوولەکەکانی تێکەوتوونە چوونە ناو ئەو کۆمەڵە نهێنییە، ناویان لێ ناوە لە بیناسازی کۆنەوە گۆڕدراوە بۆ بیناسازی جوولەکە ماسۆنییەکان. لەوێوە چەند پلانێکیان هەبووە دوای ئەوەی کە مەسەلەن کە بگەڕێینەوە بۆ ئەوەی بزانین ئێستا دەستیان هەیە یان نا، ئەمانە وەکو بە نیزامی بوونی ئەم مونەزەمەیە لە ساڵی 1717 بوو، دواتر لە ساڵی 1722 داخلی ئەوروپا بە تەواوی بوو. لە ساڵی 1732 گواستراوە بۆ ئەمریکا. لە سەرەتای دامەزراندنی ئەمریکا یەکێک لە ئەندامەکانیان جۆرج واشنتۆن بووە. واتە هەر دروستکردنی ئیمبراتۆریەتێکی نوێ بوویە کە گەورەترین ئیمبراتۆریەتە ئەمڕۆ بەبێ بەڵگە گەورەترین ئیمبراتۆریەتە ئەمریکا کە یەکەم سەرۆکەکەی جۆرج واشنتۆن بووە و لە ساڵی 1734 جارێکی تر دەستوورەکەی نووسراتەوە لەسەر دەستی بنجامین فرانکلینەوە و زۆربەی کەسایەتیە جیهانیەکانیش لەم مونەزەمەیەدا بوونیان هەبووە بە تایبەتی ساحێبی قەرار ئەوانەی قەراریان بەدەست بووە بۆ نموونە سەرۆک وەزیرانی بەریتانی پێشووی بەریتانیا وینستۆن چەرچڵ خۆی هەر بە دەست بەم دەزگایە بووە. ئەم دەزگایە دەستیان گرتووە بەسەر هەموو کایەکانی ئابووری، سیاسی، پەروەردەیی، ڕاگەیاندن، بۆیە دەورێکی باڵایان هەیە بەسەر دروستکردنی قەیرانی سیاسی، دروستکردنی قەیرانی ئابووری، دروستکردنی قەیرانی مرۆیی لە هەموو شوێنێک، لە هەموو کایەکان، لە هەموو جیهان ئەمانە دەورێکی باڵایان هەیە. بەڵام هەموویان بە شێوەیەکی نیزامی لە ژێر دروشمی ترەوە نەک بە دروشمێکی عەلەنی بێتە ناو کایەی ڕووداوەکانەوە ئەگەر بڕوانیە ناو سیستەمی ماسۆنیەت تەبعەن بەخۆی کۆمەڵێ منەزەمەیەکی نهێنیە مانەوەی بە نهێنیەکانیشی شتەکانی زۆرتر دەستنووس نینە زیاتر شتەکانی شەفەوی نەوای کردووە بە نهێنی بمێنێتەوە سەرەڕای ئەمەش بوونی دەسەڵاتی وانە لەسەر ئاستی جیهاندا ڕێ و شوێنیان هەیە لە هەموو وڵاتێک کە بە نیزامییە شتەکان بۆ نموونە ئەوان ئەڵێن ئێمە تەداخوڵی سیاسەت ناکەین تەداخوڵی دین ناکەین بەڵام ئەمە وشەیەکی نادروستە خۆ ئەگەر بگەڕێینەوە بۆ قورئانی پیرۆزیش مەسەلەن خوای گەورە باسی وانە ئەکات جوولەکەکان ئەفەرمێ بسم اللە الرحمن الرحیم یحرفون الکلمە عن مواضعه هەموو شوێنەکان ئیبادەی سەقافیان هەیە ئەمانە. زۆر باشە مامۆستا ئەگەر پرسیارەکەم بەو شێوەیە بکەم یعنی ئێستا توانین بڵین هەمیشە لە پشت ڕووداوە گەورەکانی جیهانەوە گۆڕانکاریە سیاسیەکان ئابووریەکان حتا تەندروستیەکان تەنانەت هەندێک جاریش باس لە هەنێک گۆڕانکاری کەشوهەوا دەکرێت کەوا بە تەکنۆلۆجیا دەستی تێدەخرێت. یانی ئەمانە دەستێکی تر هەیە لە پشتی هێزە سیاسیەکانەوە ئاراستەیان دەکات و بۆ بەرژەوەندی خۆیان ئەگەر خوێندنەوەی ئێوە بەرژەوەندیەکان چین یانی ئامانجیان تیجارەتە یاخود ئامانجێکی فکری ئاینیان هەیە بۆ بە چ ئامانجێک دەیانەوێت کۆنترۆڵی جیهان بکەن ئەیانەوێت کۆنترۆڵی ئابووری جیهان بکەن یان کۆنترۆڵی فکری جیهان بکەن یاخود کۆنترۆڵی سیاسەتی جیهان بکەن؟ بەڵێ ئەگەر نمونەیەکت بدەمێ ڕوویەکی لێکچواندنت بدەمێ بۆ نمونە دەزگای ئومەم المتحیدە خۆی ئەسڵەن ئومەم المتحیدە ئەگەر ڕووە لێکچووەکانیان لەگەڵ ماسۆنیەت بەراورد بکەی ئێستا دێینە سەر ئەوەی کە چۆن مەسەلەن دەستیان هەیە ئەمانە بە تایبەتی لە با لە ڕووداوەکانەوە دەست پێ بکەین بە تایبەتی ڕووداوە گەردوونیەکان ئەگەر تەماشەی هەر شیعاری ئومەم المتحیدە بکەی یەعنی بەخۆی ماسۆنیەت سێ سێ پلەیان هەیە یەکیان پێیان ئەگوترێتن ماسۆنیەتی گشتی، دووەمیان پێ ئەگوترێ ماسۆنیەتی شاهانە، سێیەمیان پێ ئەگوترێتن ماسۆنیەتی کەونی. ماسۆنیەتی گشتی ئەوانەنە کە بەشدارن لە هەموو کارە خێرخوازیەکان بە حیسابی خۆیانەوە. ئەوە خەڵکی ئاسایی و عەوام کە تازە ئەندامە لەم لەم ڕێکخراوەدا. ئەوانەی ماسۆنیەتی شاهانەنە زیاتر پەیوەندیان بە دروستکردنەوەی شانشینی جولەکەی سولەیمانیەوە هەیە. ئەوەی شانشینی کەونیە ئەوانە هەردوو گروپەکەی تر بەکاردێنن بۆ دەستگرتن بەسەر دەسەڵاتی جیهاندا. هەر لە نەخشەی جیهانیەوە ئەگەر تەماشە بکەیە لە نەخشەکەی ئومەم المتحدە 33 پارچەیە ئەوەی سەر گۆی زەوی و ڕێکخستنەکەی ئەم گۆی زەویەشی بە شێوەیەکی ڕووتەختە کە تەعبیر ئەکاتن لە مەسائیلە عیلمیەکەیەوە کە دەزگای ناسا پێی هەڵسایە بەسەر ئەم ئەم زاراوانە لەسەر ئەم بوونە شێوازە دروستکردنە ئەمانە ئەیانەوێتن دەست بگرن بەسەر دەسەڵاتی جیهان واتە جیهان هەمووی کۆ بکەنەوە بیکەن بە یەک جمهوریە بە یەک جمهوریە بەو مانایەی کە خۆیان بتوانن لە یەک ڕەهەندەوە دەسەڵاتی بەسەردا بگرن کەمینەیەک دەست بگرێتن بەسەر جیهاندا نەک ئەو جیهانەک هەمووی هەبیتن هەریەکە لە شوێنی خەوە جیهانێکی تر بیتن ڕاستە ئەمانە لە لە ڕاستیدا خۆیان وەکو خۆیان یعنی لایەنگریەک نەکەین ئەوان دروشمیان وایە برایەتیە دادپەروەریە مرۆڤایەتیە یەکسانیە بەم دروشمانەوە دێنە ناو کایەکانەوە بەڵام لە ئەسڵدا لە پشت ئەمەوە شتێکی ترە بۆ نمونە لە ساڵی 1913 کۆبوونەوە ئەکرێتن لە نێوان سێ بنەماڵەی گەورەی جوولەکە چونکە ماسۆنیەت لەم دوو سەدەیەی دواییدا بە تەواوی دەسەڵاتی ماسۆنیەت کەوتۆتە دەسەڵاتی سێ بنەماڵەی جوولەکە ئەویشیان ڕۆتشێڵدە، ڕۆکفیلەرە، مۆرجانە. ئەم سیانە بەیەکەوە سیاسەتی جیهان دائەڕێژن لە خەلفیەیەکی نەدیاردا لە واتە ئیشکردن لە تاریکیدا. ئەمانە ڕاستەوخۆ دوورناکەون. بۆ نموونە من پێت بڵێم چۆن ئەک دەسەڵات ئەگرن هەتا بینایەی ئومەم المتحدە کە دراوە بە ئومەم المتحدە ئەسڵی موڵکەکە موڵکی ڕۆکفیلەر بووە ئی یەکێک لەو خێزانانەی کەوا ئێستا دەستیان گرتووە بەسەر ماسۆنیەتدا بۆیە ئەمانە لە ساڵی 1913 ئەم سێ خانەوادەیە کە بەیەکەوە دانیشتینە پلان دائەڕێژن بۆ دیاریکردنی ڕێژەی دانیشتوانی گۆی زەوی هەتا بتوانن هاوسەنگیەک دروست بکەن لە نێوان ئەو کەلوپەلانەی کە هەنە پێداویستیەکانی مرۆڤ لەگەڵ ژمارەی مرۆڤەکانەوە. ئەم سێ خانەوادەیە سەدا نەوەتی ئەو داهاتەی کە لە ئەمریکا و لە بەریتانیا هەیە، تەبعەن مەقەڕی سەرەکیان بەریتانیەیە، ئەمانە پێیان وایە ژیان ئەبێتن بۆ کەسانێک کە خۆشگوزەران بژین و ئەم هەژارانەی کە لەسەر گۆی زەویشی هەنە بوونە بارگرانی بۆ سەر ئەم کەسانەی کە پێویستە خۆش گوزەران بژین بە تایبەتی قەومێک لای وان وە زۆر گرینگە کە پێیان ئەگوترێتن ئەنگلۆ سەکسۆن ئەم ئەنگلۆ سەنکسۆنانە لە کاتی خۆی لە سەدەی پێنج و شەش لە ئەڵمانیا و لە دانیمارک و لە هۆڵەندا چوون لە بەریتانیا نیشتەجێ بوون دوای دوو سەدە ئەمانە یەکیان گرت و چوون بەرەو ئەمریکا، ئەمانە پێیان ئەگوترێتن ئەنگڵۆ سەکسۆن، پێیان وایە ژیان تەنها بۆ ئەم ئەنگڵۆ سەکسۆنانەیە، هەموو مرۆڤایەتی ئەبێ خزمەت بەوان بکاتن. جگە لەمانەشی ئەمانە شێوازی پلاندانانیان بۆ دەستگرتن بەسەر هەموو ڕووداوە جیهانیەکان، بۆ نموونە گوتم سەدا نەوەتی داهاتی بەریتانیا، داهاتی نەک بەریتانیا، ئەوروپا و ئەمریکاش بە تایبەتی پیشەسازی نەوت، پیشەسازی دەرمان، پیشەسازی وەبەرهێنانی جگەرە. ئەمانە هەموویان لە ژێر دەسەڵاتی ئەم سێ بنەماڵەیەن، واتە سەدا نەوەتی ئەوروپا و ئەمریکا و سەدا هەشتای داهاتی هەموو جیهان بە بانقەکانیانەوە، هیچ وڵاتێک نییە مەگەر وڵاتێک یا دوو وڵات لەسەر ئەم گۆی زەویە هەبیتن کە لە سیستەمی بانقی وان بێبەش بیتن. هەمووی جیهان سیستمیەکی بانقیە و لە ژێر دەسەڵاتی ئەم سێ بنەماڵەیە بەڕێوە ئەچیتن. زۆر باش واتە مامۆستا بەڵێ دەمەوێت پرسیاری ئەوە بکەم زۆر جار لە ڕێگەی فلیمەکان و یاخود لە ڕێگەی کارتۆنێکەوە ئەو ڕووداوانە یاخود ئەو پێشهاتانەی کە ڕوودەدەن ئەنجام دەدرێت یاخود پیشان دەدرێت بۆ نمونە زۆر جار لە فلیمێکدا پێشبینی ڕووداوێکی کردووە دواجار بینراوە کە و ڕووداوە ڕوویاوە پێت وایە ئەمە پلانێکی لە پشتەوە بێم ڕووداوانە؟ هەر ڕووداوێک کە پێشتری ڕوو ئەداتن مەسەلەن پلانەکەی کە دائەندرێتن تەبعەن لە ڕاستیدا ئەمانە چەند ئیبادەیەکیان هەیە یەکێک لە ئیبادەکانیان واتە لە ناوبردنەکانیان لە ناوبردنی سەقافیە ئەم لە ناوبردنە سەقافیە کە ڕووداوێک دێتە پێشەوە بۆ نمونە ڕاستەوخۆ لە ژێر ناوێشکەوە دێتە پێشەوە بەڵام پلانی بۆ هەیە کە دە ساڵ 20 ساڵ بەر لەوەی کە شتێ ڕوو بداتن ئەم شتانە بە ڕووێکەوە دەرئەخەن بەڵام ئەگەر ئەگەر لە ڕووە عیلمیەکەیەوە بچین زۆر مەسەلەن بچینە پێشەوە بۆ نموونە نیشانەی چاوگرتن کە ئەبینی هونەرمەندێکی عالەمی لە فلیمێکەوە چاوێکی خۆی ئەگریتن ئەگەر چاوگرتنەکە نیشانەی ماسۆنیەت بیتن خۆ بە یەک چاویەوە ئەمە لە کۆشکی کرملنیش لە ڕووسیا هەیە یان ئەگەر تەماشە بکەیە لەسەر دۆلاریش هەیە خۆی بەڵام ئەوەی لەسەر دۆلاری هندێک مەبدەئی گومانە چونکە جۆرج واشنتن ئەمەی پێشنیار کردووە کە ئەم نیشانەیە لەسەر دۆلار دابندرێتن لەسەر دۆلاری ئەمریکی بەڵام زۆر لە ئەفلامە شتێک بە شێوەی ئەفلام دەرئەخەن یان گومانێک دەرەخەن یان لە بەتایبەتی لە بواری سینەمادا لە بواری ڕاگەیاندندا دەستیان بەسەر هەموو کایەیەک عەل ئیتلاقدا گرتووە ئەکرێت بە فلیم کارتۆنێک بە فلیمێکی سینەمایی هەندێک ڕووداو بخەنە پێشەوە بەڵام دواتر لە پشت ئەمەدا حەقیقەتەکە دەربکەوێتن. زۆر باشە مامۆستا لە ئێستاشدا ئەو گروپانە کە لە پشت ئەو دەسەڵاتە زلهێزانەوەن پلانی دیکەیان دەبێت یاخود پلانیان بەردەوامە بۆ ئەوەی کە کۆنتترۆلی جیهان بکەن و لە لایەکی دیکەوە ئەم گروپانەی کە لە پشت دەسەڵاتەوەن مێژۆکەیان هەر لە کەیەکەوە بۆ کەی دەگەڕێتەوە کە بەردەوامم لەم جوڵەکردن بەم دەسەڵاتانەی کە لە جیهاندا هەن؟ ئەمە ئاماژەمان پێی کردیە لە ساڵی 1717 بوو بە بیناسازی واتە بیناسازی ئازادەکان یاخود بیناسازە زیرەکەکان ئەمانە لەو کاتەوە بوون بە سیستەم لەوێ سیستەمەکەیان وەرگرتووە لە 1717 وە هەتا 1783، لە 1783 وە بە یەک نەمەط هاتوونە هەتا ئێستا لا یەزال ئەمانە بەردەوامن لە پلانەکانیانەوە بەردەوامن، گوتم مەبەستیان ئەوەیە کەوا هەموو جیهان لە ژێر یەک دەسەڵات کە کەمینەیەک دەسەڵاتی بەڕێوە بباتن، ئیشکردنی ئەوانە بۆ ئەوەیە بەتایبەتی دیاریکردنی ڕێژەی دانیشتوان پشت ئەبەستن بە دوو بیردۆز، یەکەمیان بیردۆزی کۆمەڵایەتی داروینی، دووهەمیان بیردۆزی ماڵتۆسی، نەزەریەی ماڵتۆس، ئەمانە دوو بیردۆزن باس لە تەحدیدکردنی ڕێژەی دانیشتوانی سەر گۆی زەوی ئەکەن، بەتایبەتی نەزەریەی داروینی کە ئەو نەزەریەی داروینی پێی وایە لەناوچوونی هەر بەشێک یا لەناوچوونی ئاژەڵێکی بەتەمەنتر، ئاژەڵێکی نوێتر یان بەتەما مەسەلەن لە ئەو داروین پێی وایە یان بە لەناوچوونی ئیبادەی گروپێک گروپێکی تر گەشە ئەکاتن بۆیە ئەوان پێیان وایە گەشەکردنی دەسەڵاتەکان ئەبێ دەسەڵاتی پێشووتر لابچێتن ئەم دەسەڵاتە پێشووترە بواتە مردنی کۆمەڵە کەسانێکی تر هەتا بتەوێتن شتێکی تر دەربکەویتن واتە لێرە باسی ڕێژەی دانیشتوان ئەکاتن ئەمە بۆ نمونە نمونەیەکت بدەمێ لە ساڵی 1974 لە سەردەمی سەرۆکی 38 ئەمریکا جیراڵد فۆرد هەستان چواردە ئافرەتیان نەزۆک کرد لە وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا لە هەموو جیهان بۆ ئەوەی سنوورێک دابنێن بۆ ڕێژەی دانیشتوانی گۆی زەوی. نەزەریەی دووەم کە ئەوان پشتی پێ ئەبەستن نەزەریەی ماڵتۆسییە کە لە ساڵی 1798 ئەمە ئابووریناسێک بووە. نەزەریەی ماڵتۆسی کە لە نەزەریەی ماڵتۆسی ئەڵێت تێکترازانی ئەم هاوسەنگیەی کە هەیە لە نێوان مرۆڤەکان و کەلوپەل و پێداویستی مرۆڤەکانەوە ئەمانە لێکترازانێک بەدی ئەکرێتن ئەبێ سنوورێک دابندرێتن بۆ زیادبوونی ڕێژەی دانیشتوانی سەر گۆی زەوی. مامۆستا من دەمەوێ کاتمان زۆر کەم ماوە دەمەوێت زۆر بە کورتی وەڵامی ئەم پرسیارە وەرگرمەوە کاتێک کە با بڵێن گروپێک یان بە شێوەیەکی گشتی بە ماسۆنیەت ناویان دەردەچێت وەک بەڕێزتان ئاماژەتان پێکرد کەوا ئەمان دروشمی جوانیان هەیە باسی دادپەروەری و ئازادی دەکەن و دەسەڵاتە گەورەشیان هەیە لە پشتی پەردەوە و و توان تەحەکوم بە سیاسەتی جیهانی بکەن ئەمانە دروشمەکانیان جوانن ئۆکەی بەس ئیشە ناشرینەکانیان ئەوەیە کە بەڕێزتان باسی دەکەی ئەی ناتوانن بە یاسا بۆ نمونە ئەوەندە دەسەڵاتیان هەبێ بۆچی ئەوە ناکەن بیانەوێ بە یاسا بڵێن هەموو کەسێک بە هەر خانەوادێک دوو مناڵ زیاتری نەبێت تر پێویست ناکە ئافرەت عذاب بدرێ هۆرمۆنی تێک بچێ یاخود جیهان شەڕی بۆ دروست بکرێ هۆکارەکەی چیانی بۆ وا ناکەن بە شێوەیەکی یاسایی بۆ نمونە ڕێژەی دانیشتوان تۆزێک کەم بێ زیاد نەبێت کە ڕەنگە ئیسفادەشی بۆ ژینگە پارێزی هەبێ یانی بۆ خراپن بۆ ئەیانەوێ خراپ بن. ئەمەشی لە پێشدا بۆ نمونە من نمونەیەکت بدەمێ سەرۆکی ئەمریکا لەگەڵ سەرۆکی سین کاتی خۆی کە کۆ بووەوە بۆ ئەوەی ڕێژەی دانیشتوان لە سین تەحدید بکەن تەحدیدیان کرد بە یەک منداڵ لەو کاتانەی کەوانەی باڵادەست بوون لە سین واتە پێیان بڵێن بەرپرسانی سین لەوەیشیدا مەسەلەن زیاتر لە خەڵکی ئاسایی خۆیان جیا کردەوە یانەگۆ منداڵمان بە جمکە بووە یان مەسەلەن پێیان ئەبردە بەر دەرمانێک کە بۆ نمونە لە ڕووی پزیشکیەوە بڵێن وەچای جمکە بخەنەوە یەعنی لەوەشی پڕوپێڵی تێدا ئەکرا ئەبوو بە دوو بە سێ و دواتر گوتیان کاکە لە سن لە یەک منداڵیەوە با ببێتن بە دوو منداڵ خۆ ئەکرێتن ئەمە بە شێوەی یاساییشەوە یەکلایی بکرێتەوە بەڵام ئایا ئەم ڕێژە یاساییە چونکە زۆر ئاین هەیە فرە ئاینی هەیە لەسەر گۆی زەوی ئەمانە پێیان وایە لە سەرەتادا کە داخڵی ماسۆنیەت ئەبی بڕوایان بە فرە ئاینی هەیە بەڵام کە ئەگەی بە کۆمە مەسەلەن 33 33 پلەیان هەیە لە ماسۆنیەتدا کە ئەگەی بە پلەی 27ەم لێ لە پلەی 27ەمی ماسۆنیەت لەم 33 پلەیە ئاینەکان کۆتایی پێدێن بڕوان بە هیچ ئاینێک نییە لەسەر ڕووی گۆی زەویەوە کە ئەوان لە ئەسڵدا دروشمیان هەیە ئاینیە و بەڵێ هەر کەسێ بە ئاینی خۆیەوە با ئەوەندە منداڵی ببیتن بەڵام چونکە ئاینێ ئاینی تر هەیە ناتوانن تەحەکوم بەسەر ئاینەکاندا بکەن ئەوان مەبەستیان ئەوەیە خۆیان حوکم بکەن لەسەر جیهاندا و هیچ ئاینێک نەمینیتن چونکە بیروڕاکان و یاسا و ئاین دوو شتی لێکتر جیاوازن بۆ ئەم مەسەلەیە. زۆر باشە مامۆستا عەبدولباسط عەلی لە سۆرانەوە لەگەڵمانا بووی زۆر سپاس بۆ ئەوەی میوانی بەرنامەکەمان بووی.